بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. بين داني عزيز خوشويست، السلام عليكم ورحمة الله وبركاته. خوشحال بن كوابر لبرنامكتان برنامي هلو يستجوانا كان بخزمتي جناتان شاد بوينوا داوكارين لخواي پروردگار كلهمو من رازي بيتو خواهی گوره درگای دلی همو لایک من بکاته و با اوی که و هرکاته یو من لنصیحت و آموشگاری و قصه راست و باش بو شالا بچه تنه و دل مانه و لجیانی روژانه مانه جیبه جیان بکین و خواهی گوره عبادت و طاعل همو لایک من قبول بکات بتایبتی او من دوبون و کشی که و لمنگی رمزانه همو مسلمانان ایکن خواهی گوره لهمو لایک منی قبول بکات. عزیزان پش بخواهی پرودگار بو امجاره لخزمتان باسی هندی هلویستی کلا پیاوانو و کلا آفرتان اکین لسر اوی کوا چون جیگیر بون لسر دینداری و لسر خواپرستی او طاغوتو زوردارو خیون مجانو خیون ریجانی کوا زوریان لیه کردون بو اوی کوا هل گرین و لدین واز لمسلمانیتی و لیمان بینن بلام اوانا زیادتر جیگیر بون خوشویستی او دین و لدن و دل و درون یعنی چسبابو لذت و دنیا لپیناوی دینا طالبو بو لپیش شاگان. عزیزان او زور مهمه انسان که باور چونه و دلیه و دنیای بلاو بیه نرخ بیه براستی قیامتی بلاو گرنگ بیه خوای بلاو گرنگ بیه جا براستی او کسانش بیه گمان او هابون بوی خوای گورش افرمه این الذین قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. بيجمعان أوانيك ألين الله خوامنا باشان بردوام ابن لسر مرجع بول فريشتا دي بولايان بيان ألين نبترس النخم بخون ومجدب يبو بهشتيك ووعدتان بيدراو وللاين خواي يورو ميوان داري أكرين وخلاتي خواي يبو أجورا كسانا يكم كسي كشاني باس كردن بيو باسي بكين. عزیزان و خوشویستان هلویستی آفرت یک براستی شعر آفرت بوا براستی کلا آفرت یک بوا چون لسر دینداری لسر خواپرستی لسر ایمان و لسر مسلمانیتی چون قاچی جیگیر بوا و چون او ایمانه و چوتا ناو دلیه و آماده بوا لپیناوی خوای پروردگار گیانی خوای بکیشه. خوشویستان خوای گوره باسی چروک یک من بوا که لقرآن که پیانه و تری اصحاب الاخدود اصحاب الاخدود او کسانن کوا للاین پاشایی که دسلات داری خیون ریجه و بی باور و خندق و چالین بو هل اکن راو آگر اخرا و ناو او چالو و پاشان اوانی که ایمانیان بخوا بهینای و بتوحید و یکتایی خوا بهینای همو یعنی اکردناو او آگر و لناو او چالای این سوتان حتا او کاتی کوا سرهات هات سر آفرتیک ام آفرته منالی کی بابا و شو ابو سبحان الله پیغمبری خواب من بعضا که صلی الله علیه و سلم منالی کی شیر خوره که پرچه یک بوله هنا و لجگری لباوش یا ابو شیری اخوار ام آفرته خریق بو بیکن ناو اگر کوا بلام للای کوا پیان او دهل قریره و اگر هل قریته و لمسلمانیتی لوی که باورد هی بخواهد لی اهیانین اگر حال نگری تو ادخل ناو چالا آگر که ول لایک و بیری ل ایمان که اکرد و بیری ل من علاکش اکرد و بوی پیغمبری خواه فرمی علی الصلاة والسلام کاتی کوا هاتن بولای و معها صبی لها فتقاعست ان تقع فيها پیغمبر فرمی علی الصلاة والسلام که هاتن بولای آفرته که وکو بلای سستی کرد خوی بخاطر ناو آگره که و بچه تنایو یعنی لبر چی لبر خاطری منالکی منالکی شیری اخوارد ای خوی و منالکی بکنه ناو آگره و چون ابی پیغمبر فرمی علی الصلاة والسلام فقال لها الغلام یا امه اصبری فإنک علی الحق. سبحان الله لو کاتدا او منالا کشیری دایکی اخواردو منالی ساوا اصل وایق سناکا بلا موکو دا صلاتی کی خواهی گوره که خواهی گوره بو آفرت سلمان دی او منالی هینا و گو هینا یقسا کردن و قسای کروتی ای امی ای دایکم صبر بگره اهرام بگره تو لسر حق و راستید لسر ایمان لسر مسلمانیتی لسر دینداریت لسر وی کوا باورد هی که خوا الله خواهی جل جلال و صبر بگره سبحان الله آرامی گرت و خوی و منالکه ان خستناو چالا اگره کوا جا
جا خۆشەویستان جاری وایە کە ئینسان لە نێوان ئەوەی کەوا خۆشەویستی خوا خۆشەویستی مناڵەکەت خۆشەویستی دنیاکەت خۆشەویستی کورسی و دەسڵاتەکەت کێت ئەوێ خوات ئەوێ یان دنیاکەت ئەوێ ئایا تۆ لەو کاتە تاقی ئەکریتەوە کامەیانت ئەوێ کامەیان زاڵەکەی بەسەر کامەیانە کامەیانت خۆش ئەوێ کامەیانت هەڵ ئەبژێری بۆ قیامەتت بەڕاستی ئەبێ ئێمە ژۆکو ئەو ئافرەتە بەڕێزە بین کە ئەوە ناوی لە مێژوات تۆمار کراوە سەبری گرتە ئارامی گرتو لەسەر دینداری لەسەر موسڵمانێتی لەسەر ئەوی کەوا باوەڕی هێناوە بەخوای پەروەردگار بۆیە بەڕاستی با ئێمەش خۆشی و لەزەتی دنیا وامان لێ نەکاکەوە لە دینداری و لە موسڵمانێتی سارد و سڕمان بکاتەوە هەڵوێستێکی تر ئازیزان و خۆشەویستان کێ هەیە لە ئێمەی موسڵمان ناوی بلالی حەبەشی نەبیست بێ ئەم عەبدڕەش پێستە لە شاری مەکە بە دەستی ئومەیی کوڕی خەلەف کە بەندەی ئەو بوو عەبدی ئەو بوو بەندەی ئەو بوو بەڵام کاتێ ئەم ئیسلامە جوانە هات بە سەرکردایەتی پێغەمەری خوا سەڵا سەلەم و بە پەیامی خوای پەروەردگار ئەم عەبدە بەڕێزە ئەوێ ئازاد بێ ئەوێ لەو کۆت و سنجیرە ڕزگاری بێ لەو کۆت و بەندە ڕزگاری بێ لە جیاتی ئەوێ عەبدێکی کەسێکە بێتە عەبدی خوا موسڵمان ئەبێ و ئیمان ئەهێنێ بە پێغەمەری خوا عەلەیهی سەلات و سەلام بەڵام زۆر ئەزێر ئەدرێ زۆر ئازار ئەدرێ لەو شاری مەکەدا کە هەر بە زستانانیش ئەو شارە گەرمە بەڕاستی بەرد ئەندرا بەسەر سکی بلالی حەبەشیەوە مناڵی تێبەر ئەدرا عەزیەت ئەدرا ئازار ئەدرا لەلایەن ئومەیی کوڕی خەلەفەوە بەڵام ئەم پیاوە هەر ئاواری ئەکرد لە جیاتی ئەوە یانود ناوی بتەکان بێنە ئەی فەرموو ئەحەدن هەر خوا تاکە هەر خوا تاکە سبحان الله ئەو بلالە چی لێ هات ئەو بوو بە کەڵە پیا و بوو بە شێرە پیا و بوو بە سەحابەیەکی بەڕێزی پێغەمەری خوا صلی الله علیه و سلم بۆ چونکە ثابت بوو چونکە جێگیر بوو لەسەر دینداری چونکە ئەو ئێش و ئازارەی کە لە پێناوی خوایە چەشتی و ئێش و ئازارێن ئەدا وای لێ نەکرد کەوا سار بێت و لەسەر موسڵمانەتی و لەسەر دینداری بۆیە سبحان الله وای لێ هات ڕۆژێک لە ڕۆژەکان زۆر ڕۆژ پێغەمەری خوا بە بلالی حەبەشی ئەی فەرموو یا بلال ئەڕحنا بها یا بلال ئەدەی بەنوێش دڵخۆشمان کە وای لێ هات بلال لە شاری مەدینەدا بە نەنگخۆشەکەی وشەی تەوحیدی بەرز ئەکردەوە لە ناو موسڵمانانە ئەی فەرموو لە بانگە ئەشهەدو ئەن لا ئیلاها ئیلا الله و ئەشهەدو ئەن محەممەد ڕەسوڵ الله ئەم بلالە وای لێ هات ئازیزان پێغەمەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم ڕۆژێکیان لە نوێژی بەیانیە کە چوو بۆ ناو موسڵمانان وتی بلال وەرە پێم بڵێ بیمە سەبەقتەنی بەچی پێشی من کەوتی بۆ بەهەشت من گوێم لێ بوو لە پێشی منەوە بووی گوێم لە تەقەی نەعلەکانت بوو چی ئەکەی وا لە پێشی منەوە لە بەهەشتا بووی پێغەمەری خوا خەوی پێوە بینی عەلەیهی سەلاتو وەسەلام ئەی جووتی ئەی پێغەمەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم هیچ ئیشێکی وام نەکردووە ئیلا ئەوە نەبێ هەر کاتێکەوە دەستنوێژم گرت بێ ئیلا دوڕ دوڕ کە عەسونەتی دەستنوێژیشم گرتووە مەبەستم چیە خۆشەویستان چونکە ئەم بلالە ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لێ لێ پێناوی خوا سەبری گرت ئارامی گرت خۆشەویستی خوای زاڵ کرد بەسەر ئەو هەموو ئێش و ئازاری کە لە پێناوی خوای گەورە ئەدرا ئەو پیاوەی لێ دەرچوو ئەو شێرە پیاوەی لێ دەرچوو کە ئێستەش ئێمە هەتا قیامەت قەت بلالی حەبەشی موسڵمانان بیریان ناچێتەوە هەر پێی ئەڵێن ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لەو پیاوە بەڕێزە بێ جا ئازیزان با ئێمەش کاتێکەوە ئەهلی جەماعەتی ساڵێ گەرم مەبوو ساڵی دوایی سارد ئەبیتەوە بە ڕۆژوو ئەبی لە ڕەمەزانە نوێژ ئەکەی جەماعەت لە ڕەمەزانە بەڵام دوای ڕەمەزان واز لە هەموو شتێک ئەهێنی وا مەبە لەسەر دینداری و موسڵمانێتی بەردەوام بە کێ ئەڵێ تۆ ئەمڕۆکەوە لە ڕەمەزانە بە ڕۆژوو ئەبی نوێژ ئەکەی هاتوچۆی مزگەوت ئەکەی لە دوای ڕەمەزان واز ناهێنی و دەست ئەکەی بە خراپە کێ ئەڵێ لە کاتی ئەنجامدانی خراپەیەکە ئەنامری ئێوە کاتە بە وەزع و حاڵێکی خراپەوە ئەگەڕێتەوە بەلای خوای گەورە بۆیە با خۆشەویستان لەسەر دینداری و لەسەڵ موسڵمانێتی بەردەوام بین بۆ ئەوەی ئێمەی موسڵمانیش مێژوویەکی شیرین و مێژوویەکی سپی لە ژیانی خۆمانە تۆمار بکەین و هەڵوێستێکی جوان بنوێنین بۆ ئەوەی کەوا خوا لێمان ڕازی بێت و هەڵوێستێکی تر ئازیزان کە ئەوی شایانی باسکردنە کە چۆن لەسەر دینداری لەسەر موسڵمانێتی لەسەر ئیسلامەتی لەسەر ئەوەی کەوا باوەڕی هێناوە بەخوا چۆن جێگیر بووە چۆن ئیستیقامەی هەبوو چۆن ئێش و ئازار و سزا وای لێ نەکرد کەوا واز لە خواپەرستی بێنێ خێزانی فیرعون ئاسیە چی هەیە ناوی فیرعونی نەبیست بێ هەتاکو قیامەت فیرعون ڕەمزێکە بۆ زوڵم بۆ زۆرداری بۆ خوێنڕشتن کە بەسەر هەموو ئەو پاشا و دەسڵاتدارانە ئەوترێ فیرعونیش کەوا وەکو صیفەتی فیرعونیان تێدایەوە بەس خۆیان بەشت ئەزانن و خەڵک بە هیچ نازانن بەڵام لەناو ئەو ماڵەدا ئازیزان خێزانەکەی موسڵمان ئەبێت
خزانه کی ایمان به پیغمبر موسی اهن علی الصلاۃ والسلام سبحان الله کاتی کوا موسی منال و هلی اقرنوا الی چی داوا اکم عسى ان ينفعنا اي ينفعنا او نتخذه ولدا هلی اقرنوا بلک سودی کمان پی بگینیا بکن بمنالی خو مان چونکه منالی النبوه چونکه گمانه کی باشی هبو او موسی باشترین سودی به آسیه گیان فرعون خریب بو بیکوجه بلا موتی میکوجه بلک سود مان پی بگینیا سودی ایمانی پی گیان باوری هینا مسلمان بو ایمانی هینا به پیغمبر موسی او بخوای پروردگار جل جلاله جا خوشوستان خوای گوره ام آفرت بریزی کردوه با قدوه با پیشوه با پیشنگ بوکی با مسلمانان لپی او لآفرتان و ضرب الله للذین آمنوا امرأة فرعون خوان مونه اهینیتا و نمونه یکی باش و پیشنگ و پیشوهیتی با پیوانی ایماندار و آفرتانی ایماندار بچه بخیزانی فرعون کاتی عذابی ان اتا سزایان ادا مالی فرعون و کشک و تلاری فرعونی هلا بجارد بسر بهشتا اوهم و دیمن و جوانی که لم ناو خانواده و لناو کشک و تلاری فرعون اهبو همو یوازی هنه لپیناوی خواهی پر ردگاره بهشتی هل بجارد و تی چی ربی بنی لی عندک بیتا فی الجنت و نجینی من فرعون و عمله و نجینی من القوم الظالمین و تی خدای للای خوتا لبهشتا خواهی مالکم با بنیاد بنا و رزگارم کل فرعونو لکارو کردوی فرعونو لقومی لحوزو گلی استمکاران خوشویستان ام افرت برزان دلی چیان لی اکر فرعون با دست و با قاچ ای بسته و با آسن هر دست و هر دو دست و هر دو قاچی ابسته و افرمیه چی؟ افرمیه کاتی کوا امل لبر روش ایان بسته و افرمیه اذا تفرقو عنها ظللتها الملائکه كاتيك اوان جاء ابونا وسبحان الله ملائكي خوا هاد لو روجا قرما چيان بو اكرت سيبريان بو اكرت خوا وارزي لو افرت بريزنا ان جاك الدوايا داوي مالك لله خواي گور بو چي امر خواي گور وارزي لي گد ازانن بو چونك قيامتي هلبجار چونك مسلمانيتي هلبجار چونك وازي لا كوشكو تلارو لفرعون لا لو هناك فرعون ايود خوام خوي بخوا ازاني نعوذ بالله ايود انا ربكم الاعلى من خواي هنا گورتانم خواي بپروردگاري خواي هلبجار الله هلبجار ثابت بو جيگير بو استقامي هبو بو خواي گور او هرزي لنا براستي اما حلوي سكي زور جوان و مردانه بو وكلش افرتانه وكلا كلا كلا افرتانه بو كام موقع فجواني نوان دوبوي خواي گورج لقرآن او موقف جواني تو مار كردوا كوتا شت كلا خزمتانا ويج هلوستي كي جوانا بنيوينين خوشويستان باسي بكين او هلوست جوانا جاري واهي كسي هي مسلمان ابي ديتا ناو دينا و بلام كسوكاري لينا قرن دايك باوك لينا قرن الا نا نابي و ابي واز الاسلام بيني واز المسلمانيتي وان واز نيجي جماعات بيني واز كاري باشا بيني اي اما لم نیوانه دا امری خوال بجرینان امری دایکو باوک من آیه ایمه که خوشویستی خوال دل مانایه بریار بده این خواه من خوشویان دایکو باوک من بقصه خواب کنین بقصه دایکو باوک من لم رو حلویستی که جوان های شایانی باز کردن عزیزان صحابه اگه بو نای سعدی کری ابی وقاز بو ام صحابه برزه مسلمان بو علیه دایکی چی لیه هاد دایکی زور زور خمی خوارد وتي بسعدي ودوتي ام دينة چي ام دينة تازة داهين راو مسلمان بويتا والله لا اكل ولا اشرب حتى ترجع الى ما كنت عليه والله نأخوم نأخوم وهتاكو اويك لسري بوي نقريتا وسري واتا بتبرستي واتا چند بد بپرستي واز لخواياتي بي واز لپرستني خوا بيني دايكي واي ود وتي ابي واز بيني اي دايكي واي ود ابي چي هل بجيري سعد ايا ابي ایمانک لناو دل و ناخیا چسباوه او هل بجیره یعن قصه دایک بیگو مانا بی قصه خواه هل بجیره عزیزان بویه زور بجوانی ولامی داوه وتی چی؟ وتی والله ای دایکه والله اگر بیتو لو كانت لکی 100 نفس فخرجت نفسا ما تركت دینی ما تركت ديني وإن شئت فلا تأكلي وتي والله أجر صد روح ذهبي صد جان ذهبي دانا أم روح جان أنا ببرشا ومن ودرشن ببينم جان الدرشة والله بس بوي كنخو إلى برخ أتري دين داري من والله وهزل دين مسلماني تناهينم سبحان الله أوثى بدبونا وجي جيربونا بوي إخوائي جورا أأم موقفي سعد تومار أكا أفرميتشي لقرآن وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علوم فلا تطعهما اگر دایکو باوک
تێکۆشان لەگەڵ تۆ بۆ ئەوەی کەوا واز لە دین بێنی واز لە خواپەرستی بێنی و هاوبەش بۆ خوا بڕیار بێت بە قسەی دایک و باوک مەکە. بەڵام لە دوای شاخوا ئەفەرمێکی وەساحیب هما فی دنیا معروفە، تۆ بە چاکە ڕفتار لەگەڵ دایک و باوک تا بکەن با موشیک و کافر و بێباوەڕیش بن. ئەمەش مەوقیفێکی جوانە کە جاری وایە دایک و باوک پێمان ئەڵێ ئەدەی واز لە موسڵمانێت و واز لە نوێژی جەماعەت بێنە، مەڕ بۆ قورئان خوێندن، ئەمان ترسێنن. بابە سەحابەکانی پێغەمبەری خوا نەترساون ڕزا و ڕەحمەتی خوای گەورەیان لێبێ، وازیان لە موسڵمانیەتی و دینداری و جەماعەت و قورئان خوێندن و ئیلتیزام بە دینەوە نەهێناوە. بۆچی ئێمە وازیان لێبێنین لەبەر ترس و لەبەر هەر ڕەشە؟ با ئێمەش ثابت بین، مەوقیفی جوان بۆ خۆمان هەڵ بنوێنین و جێگیر بکەین و تۆمار بکەین بۆ ئەوی خوای گەورە لە هەموومان ڕازی بێت. یا ڕەبی خوا ڕەحم بە هەموو لایەکمان بکەی، لە گوناه و لە تاوانی هەموو لایەکمان خۆش بی، ئیسلاحی حاڵی هەموو لایەکمان بکەی، خوای عیباد تەعاتی هەموو لایەکمان قبول بکەی، جومعە و جەماعەت و ڕۆژە و قورئان خوێندن لە هەموو لایەکمان قبول بکەی. خوایە چۆن لە مانگی ڕەمەزانە عیبادەت و تەعات بۆ تۆ بکەین، لە دوای ڕەمەزانیش ئاوها بەردەوامان بکەی. خوایە وامان لێ بکەی بەس تۆ پەرستین. خوای پەروردگار لە گوناهی هەموو لایەکمان خۆش بی. هەتا بەرنامەیەکی تر بە خزمەتی جەنابتان شاد ئەبمەوە، بە خوای پەروردگارتان ئەسپێرم. والسلام عليكم ورحمة الله وبركاته.